بەسی بۆکارەکانی زیابوونەوەی تەلاق بۆکارانە چین بۆکارە گرنگانە کە بۆتەوەی زیابوونەوەی هاوسەران لێکردن. بەڕێ سوپاس بۆ دەرفەتا دیارە کۆمەڵێک هۆکار هەن کە دەبێتە هۆی ئەوەی کە هاوسەر یان دوو هاوسەر لە یەکتر زیابنەوە یەکێک لە هۆکارە هەرە سەرەکیەکان جیاوازی ئاستی ڕۆشنبیریە لە نێوانی هەردوو هاوسەرەکە دووەمیان جیاوازی تەمەنە لە نێوان هەردوو هاوسەرەکە سێمیان قەیرانی داراییە چوارەمیان قەیرانی دارایی یان دەتوانین بابرین خراپی گوزەرانی هەردوو هاوسەرەکەی لە ڕووی داراییەوە و هەروەها دەتوانم بڵێم تەدەخولی ئەشخاسە لە هەردوو عائلەکەوە لەلایەن داک و بابی ژنە و برایە خوشکەکانی لەلایەن داک و بابی کوڕە و خوشک و براکانیەوە ئەو تەداخولانە ئەمانە هۆکاری سەرەچین و هەروەها خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی کردن وەک ئینتەرنێت و فەیسبوک و مۆبایل و ئەوانە ئەمەش هۆکارێکی ترن کە خراپ بەکاردەهێنرن دەبێنە هۆی ئەوەی شیرازەی خێزان تێک بچن یان ئەوە و بەڕاستی هۆکارێکی تر ئەوەیە چاولێکەریە کە چاولێکەری ئافرەتێک تەمەشا دەکا هاوتاکەی ئەو یان هاوڕێیەکەی ئەو شوویک بە پیاوێک کردی و هەموو پێداویستیەکانی ژیانی بۆ دابین کردیە بەڵام ئەو پیاوی شووی بە پیاویش تر کردیە لە ڕووی ئابووریەوە گوزەرانی باش نییە ناتوانانی هەموو ئەو شتانەی بۆ دابین بکە بۆیە ئەمەش چاولێکەری دەبێتە هۆی ئەوەی کە ناکۆچی ڕوو بدا لە نێوان ئەو کەسانە. بەڕاستی ئەوانەی کە ئەوە دەکەن لە هەموو تەمەنێکدا جیابوونەوە هەیە خەڵک هەیە کە ژنی هەیە و ماڵ کوکوڕ و کچی بە ژن و مێردە و بەڵام جیاش دەبنەوە بەڵام ئەوانەی کە زیاتر جیادەبنەوە ئەو کەسانن کە لە سەرەتای ژیانیاندان و چەند منداڵێکیان هەیە کە ئەوانە لە یەکتر جیادەبنەوە و ئەوەش وەک باسم کرد هۆکاری ئەوەیە دەبێت پێشتر ڕۆشنفکریەک تەوعیەیەک هەبێت بۆ ئەوەی ئاستی هۆشیاریان بەرز بکرێتەوە و تێبگەێندرێ مافەکانی ژن چیە لەسەر پیا و مافەکانی پیاوچیە لەسەر ژن و هەروەها منداڵ چ مافێکیان لەسەر داک و باب هەیە داک و بابەکان چ مافێکیان لەسەر منداڵەکان هەیە ئەمانە دەبێت ڕوون بکرێتەوە. بەداخەوە توێژەری کۆمەڵایەتی لە دادگاکاندا یان بوونی نییە یان هەر زۆر کەمە ئەمە پرسیارێکی باش بوو ڕوژاندت من پێشنیار دەکەم لە هەموو دادگایەک لە دادگاکانی کوردستان توێژەرێکی کۆمەڵایەتی تەعین بکرێ و دابمەزرێ و بوونی زەرورە لە دادگاکان بەڵام کاتێک کە کێشەیەک لە نێوان دوو کەس یان دوو هاوسەر ڕوودەدەن ئێمەوە لە دادگاکان هەواڵی لیژنەی ئاشتەوایی خێزانیان دەکەین ئەو لیژنەیە هەوڵ دەدا ئاشتیان بکاتەوە و بیانگەڕێنێتەوە ناولانەی خێزان بەڵام لە هەمان کاتدا زۆر جار هەیە کە ئەوانە نەگەیشتنەیەک ئەوە دادگای باری کەسی هەڵدەستێ بە یەکلاکردنەوەی کێشەکان. نا یاسا کەم و کوڕی تێدا نییە من زۆر پێم ئەوەیە هەر قسە دەکەن دەڵێن یاسایەکدا بدرێت نەخێر یاسا هەیە هەموو یاسایەکان هەن بەڵام یەکەم گرنگی یاسا لە جێبەجێکردنیتی ئەگەر یاسا با هەر هەبێ ئەگەر جێبەجێ نەکرێ یعنی هیچ گرنگیەکی نییە بەڵام یەک گرنگی یاسا وەک باسم کرد لە جێبەجێکردنیتی دوو بەرزکردنەوەی ئاستی هۆشیاری ژن و پیاوە کە ناکرێت ژن و پیاو لە یەک ئاستی هۆشیاریدا نەبن چونکە ئەم دوو کەسە لە دوو خانەوادەی جیاواز پەروەردە بووینە و پەروەردەی هەر خێزانێک و خێزانێکی تر نییە تا ئەو کاتەی دەگەنە لای یەک پێویستە مامۆستایانی ئاینی بەڕاستی دەورێکی بەرچاو ببینن لە خوتبەی مزگەوتەکان چونکە ئێمە مجتمەعێکی موسڵمانین باسی مافی پیاو بکەن لەسەر ژن باسی مافی ژن بکەن لەسەر پیاو بۆ ئەوەی خەڵک گوێ لە مەلا ڕادەگرێت لەبەرەوەی ئێمە مجتمەعێکی کۆمەڵگەیەکی موسڵمانین ئەمە لەلایەک لەلایەکی تر دەستگاکانی ڕاگەیاندن و میدیا پێویستە کە بەرنامەیەک هەبێ پەیوەندیدار بە خێزان هەر لە تەلەڤیزۆنەکەی ئێوە و هەموو تەلەڤیزۆنەکانی تر پێویستە بەرنامەیەک هەبێ لەسەر جیرۆگرفتی خێزان و هەروەها بەرنامەیەک هەبێ لەسەر کێشە کۆمەڵایەتی و یاساییەکان کە لە تەلەڤیزۆنەکان بۆ ئەوی چاوپێککەوتن لەگەڵ خەڵکی پسپۆڕ و دادوەر و یاساناس و پارێزەر و ئەوانە بکەن ڕوونکردنەوەی پێویست بدەن و ئاستی هۆشیاری ژن و مێرد بەرزکەنەوە جگە لەوە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕێکخراوەکانی ژنان بەتایبەتی دەبێت نابێ ئیشان لە ئەوە بێن بەرگری لە ژن بکەن دەبێت ڕێکخراوەکانی ژنان و ئافرەتان ئیشان ئەوە بێ
ئاستی هۆشیاری ژنان بەرز بکەنەوە و بۆیان شی بکەنەوە ژنان کچان کە شو دەکەن چ مافێکیان هەیە لەسەر مێردەکانیان و مێردەکانیان چ مافێکیان هەیە لەسەر ژنەکانیان جێبەجێکردنی یاسا ئێوە وەکو دادوەرێک چۆنی دەبینی لە کوردستان ئەو یاسانی کە ئێوە دەبێوە خۆی جێبەجێ بکرێ بەڵێ یاسا ئێمە بڕیار دەردەکەین یاسا خۆی یاسا لە پەرلەمان دەردەچێ و لە دادگاکاندا بڕیاری پێدەردەچێ و تەطبیق دەکرێ و تەنفیزکردنی یاسا لە دەسەڵاتی سوڵتەی تەنفیزیە دەبێ ئەو بڕیارانەی لە دادگاکان دەردەچێ دەبێ لە دەست بەجێ جێبەجێ بکرێ بەڵێ دەبێت دەبێ وابێ بەڵام هەمووی سەد لە سەد ئەوە من لەلایەن خۆمەوە دەڵێم بەڵێ ئەوەی لە سنووری دادگاکەی ئێمەدا هەیە تا ئێستا هیچ کێشەیەکمان لە جێبەجێکردنیدا نەبوو. جیروان و نسار و هەموو بەرێ وەرە کاکە چێ لێیە؟ بەرێ ئەوە ئەوجا وافتتان دێت